بەڵچی کاربدەستانی ناوچە ڕژیم لە کوردستان ڕاستیەکانی پەیوەندیدار بە ئەتیاد ئاوەژوو دەکەنەوە. عەبدولحەمید زاهیدی ئوستانداری کوردستان ڕۆژی شەمە 23 مانگی ڕەشەمە لە کۆبوونەوەی شورای هاوەهەنگی بەرەنگاربوونەوە لەگەڵ موادی مخدری کوردستان لە کۆمەڵێک قسەی دژبە یەکدا سەبارەت بە گیرۆدەبوون بە موادی مخدر لە کوردستان وتی ئەگەر قبولی بکەن کە گەورەترین گرفتی کۆمەڵگای ئێمە ئەتیادە، حتمەن هەموو بەرنامەکان بەرەوە ئاراستەیەدا دەبینە پێش. کوردستان وەکێکێک لەو ئوستانانەی کە گرفتی جددیمان تێدا لە بابەت ئەتیادەوە نیە، بەڵام بەم حاڵەشەوە دەبێت ناوچەی پڕمەترسی و گیرۆدەبووی ئوستان شناسایی بکرێن تا تووشی گیرۆگرفتی جددی نەبین. ئەو لە حاڵێکدا ئەم ئیدعا دەکات کە هەر لەم کۆبوونەوەیەدا و چەند کورسی ئەولاتر جەعفەر ئەرژەنگ جێگری فەرماندەی ئینتیزامی کوردستان کە پێویستە فعالیەتە درەوشاوەکانی بەڕووی ئەوانی تردا بدا سەبارەت بە دۆزینەوەی موادی مخدر و باندەکانی فرۆشتنی ئەم ماددەیە ئاوا دەڵێت. لە بواری کەشفیاتی ناوخۆی ناوچەی گیرۆدەبوودا گەشەی 300 لە سەدیمان هەبووە. لە بواری خاوێنکردنەوەی ناوچە ئارودەکاندا 909 حاڵەتی ئیجرای ئەمەلیاتی بەڕێوە چووە و 800 کیلۆ موادی مخدر دۆزراوەتەوە. لە 11 مانگی یەکەمی ئەمساڵدا 9 ملیۆن حەبی ڕەوانگردان دۆزراوەتەوە و دەستی بەسەردا گیراوە. ئەگەر بەپێی ئیدعای ئوستانداری کوردستان گرفتی جددی لە بابەت گیرۆدەبوون لە کوردستاندا نیە و کوردستان نەگوتە بازارێکی پڕداهات بۆ قاچاقچیانی موادی مخدر، لەبەرچیەکە قەبارێکی ئاوە لە موادی مخدر ڕەوانەی ئەم ناوچەیە دەکرێت کە تەنیا لە ماوەی 11 مانگدا 9 ملیۆن قورسی ڕەوانگردان دۆزراوەتەوە. لەبەرچیە لەگەڵ دۆزینەوەی ئەم هەموە مادەیەشدا دیسان کوردستان بازارێکی پەڕداهاتە بۆ ئەم بەندانەی ماونەتەوە. ئەگەر ئەتیاد بە موادی مخدر یەکێک لە گرفتە جددیەکانی کۆمەڵگای کوردستان نیە، کەوایە بەڕێوەچوونی ئەم هەموو کۆبوونەوە و ڕاگۆڕینەوانەی بەرپرسانی دەرگیر لە گرفتی موادی مخدر چ واتایەکی هەیە؟ ڕاستەکە ئەوەیە کە بەرزبوونەوەی ژمارەی گیرۆدەبووان و ئەتیاد بە موادی مخدر کە بووەتە گرفتێکی کۆمەڵایەتی گەورەترین نیگەرانی بنەماڵەکانە سەبارەت بە چارەنووسی لاوەکانیان. بێکاری بەرین بەتایبەت لە ئاستی خوێندەواران و ئەو کەسانەدا کە دانیشتوانیان تەواو کردووە، تاریکبوونی ئاسۆی ژیانی داهاتوویان، هەرزانبوون و لەبەردەستابوونی ئەم موادە مخدرە، بەرەمهاتنی گەلێک جۆری نوێی موادی مخدری شیمیایی مەترسیدار، قاچاق، بڵاوکردنەوە و زۆربوونی بەکارهێنانی بە پێچەوانەی ئیدعای ئوستانداری کارگوزاری ڕژیم گیرۆدەبوون بە مادەیە لە ئوستانی کوردستان و لە هەموو ئوستانە کوردنشینەکانی ڕۆژاوای ئێران بۆتە گرفتێکی جددی. هەر ماوەیەک لەوە پێش بوو کە شایەدی قسە و باسی پێکهێنانی ناوەندی ڕاگرتنی موعتادانی بابەتی مادەی 16 لە کوردستان بووین. ئەوە ناوەندگەلێک تەنیا لەو ئوستانانەدا دروست دەکرێن کە ژمارەی موعتادانی بێ سەرپەناو خیابانی تیاندا بووەتە کێشە و گرفتێکی کۆمەڵایەتی و بە حکمی قوەی قەزاییە ئەم جۆرە گیرۆدەبووانە کە لە کۆماری ئیسلامیدا پێیان دەڵێن متەجاهێر لە ناوەندەکاندا ڕادەگیردرێن. بابەتی دروستکردنی ئەم جۆرە ناوەندانە لە شارەکانی سنە و سەقز هەرچەند تا ئێستا سەرەڕای پێویستبوونیان دروست نەکراون، بەڵام یەکێک لە نیشانەکانی قەیراناوی بوونی گرفتی ئیعتیادا لە کوردستاندا. لە حاڵێکدا کە زۆربەی گۆڕستانەکان، پارکەکان، کەلاوەکان و ژێرپردەکان پڕن لە گیرۆدەبووی ئاوارە و سەرگەردان و بێسەرپەنا، ئوستانداری کوردستان ئەم گرفتە زۆر بە جددی نازانێت. سیاسەتی موعتادکردنی لاوانی کوردستان کە لە سەرەتاوە بە ئامانجی پێشکردن لە پێوەستبوونیان بە ڕیزی خەبات و شەڕی شۆڕشگێڕانە لەلایەن کۆماری ئیسلامی و سپای پاسداران و بەکرێگیراوانی ناوچەی یەوەگیرایەبەر
لامرودا بوتا بشيك لاستراتيجي دا مزرندني امنيتي پايداري نظام للايان سپاي پاسدارانوا. استقلاواني كردستان للايان كومار اسلاميو سپاي پاسدارانكيوا توشي چار رشي هاتون رجيم با پراويس قصني امبابتا سياستي ويالف كدني جيرو دبواني آزار چشتوي گرتوتا پیش. شاید ام ادعایه که لکردستان دا ایراده اک با پرورده کرنه گیرده بوان میا قصکانی موحد امان اللهی جگری سیاسی کمالایتی فرمانداری سنا لیک اک لکابون وکن شورای خبر لدجی مواد مخدری شاری سنایا او دالی ویرای دان گلیکو وعدو بلین لبواری دروست کرنی چن ناوانده اک با گیرده بوانی متجاهر لناواندی استانو لگل او دا که امبابت لماوی دو سالی رابر دو دا لجلسه کن دا دو پاد دبی اتوا بلام ام گرفتا هر وک خوی ماو اتوا. وزیر ناخو دبیر استادی خباد لدجی مواد مخدر لسفر با استان کردستان بلانی دانی منگانه 20 میلیون تمنی با خبادو کنترول کردنی اعتیاد لو استان داوا. استا چند مانگ بسر ام وعده و بالینان دا تیه برده بید بلان ایمه هر و چاورین. او شواهد و ناکوکیانه اماجه ان پیکرا نشانی ادن کم کمار اسلامی بیجگل هراوریا تنیا جاریگ لسال دا لروج جیهانی خبر لدجی موادی مخدر که با آمان جی ورگرتنی یرمتیا نیونو تاوییکن برای وده چید هیچ اراده با خبر لدجی مواد مخدر لکردستان دانیه. هلبد ام یارمتیانش نک با خبر لدجی مواد مخدر بلکو با بحث کردنی بنیه نظامی هزکانی سپا که مافیه قچاخو بلاو کردنوی مواد مخدریان لکنترول دایه بکر دینن. خبر لدجی مواد مخدر و اصوارکانی هلدن با پرورده کردنوی گیرو دبوان یکی اکلا میدانکانی خباتی جماوریا. خلکی کردستان تنیا بدخالتی چالاکانی خویانو جماوری کردنوی ام خباتو لقودانی دخالتی کاربدستانی دولتی اوسپا لا بلاو کردنوی مواد مخدرو خبات با زیاد کردنی جماره کمپکانی ترکی اعتیاد با استانداردی انسانیو پیشکاتوی جیهانی اوا اتوانن کتایی برنجو آزارکانی قربانیانی موادی مخدر بینن. انکاری واقعی بونی ام گرفته للاین کار بدستانی نوچهی کومانی اسلامی و لکردوستان که با آمنجی تایبت برای وده چه دبه رسوا بکره. اما بشکی تر لخبات خلکی کردوستانو یکی اکلا میدانکانی بزود نوی شورش گیرانه خلکی کردوستانا. We'll be right back.